دۆناڵد ترەمپ لە نێوان ئەردۆگان و ناتانیاهۆدا لە نووسینی، خەبات کوردە. لە هەر کون و قوژبنێکی ئەو جیهانە بۆنی هەڵگیرسانی شەڕ هات، خێرا بیرت لای ئەردۆگان بێ، بە پڵیتێکی ئاگرەوە بگاتە ئەو ناوچەیە و ئاگری شەڕەکە خۆش بکات. دوو ساڵ بەر لە ئێستا و لە سەرەتای هەڵگیرسانی شەڕی غەزە، ئەردۆگان هۆکاری سەرەکی درێژەکێشانی شەڕەکەیە تا ئێستا. پێویست ناکات بگەڕێینەوە بۆ سەرەتای هاتنەناوەی ئەو زاتە بۆ ناو دونیای سیاسەت و گرتنە دەستی سەرۆکایەتی دەوڵەتێکی وەک تورکیا و پێگە گرینگەکەی لە نەخشەی سیاسی و سەربازیی هەموو جیهاندا. بەڵام ئەوەندە بەسە کە لە ڕۆژهەڵاتی گۆی زەوییەوە هەتا دەگاتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقا و تا دەگاتە پەنەما و فەنزوێلا و ئەمریکای لاتین لەو چارەکە سەدەیەدا هیچ وڵاتێک و پارچە زەوییەک نادۆزیتەوە شەڕ و ئاژاوەی تێدا بووبێت و ئەردۆگان و سیاسەتە گڵاوەکانی و دەزگا جاسوسیە بەدناوەکەی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ خۆی تێدا هەڵنەقورتاندبێ و ئاگری فیتنەکەی تێدا هەڵنەگیرساندبێ. بڕوا بکەن لە بڵاوبوونەوە و مردنی زیاتری مرۆڤەکانیش لە کاتی بڵاوبوونەوەی پەتا نەگریسەکەی کۆرۆناش دەستی هەبووە. لە دوو ڕۆژی ڕابردوو لە هۆڵی سەرەکی بارەگای نەتەوەیەکگرتووەکان زۆربەی سەرۆک و بەرپرسی وڵاتان بە وتارەکانیان لایەنگری خۆیان بۆ بوونی دەوڵەتێکی فەڵەستینی لە هەردوو کەرتی ڕۆژاوا و غەزە دەربڕی. بەڵام ئەردۆگان بە هێرشکردنە سەر ئیسرائیل و هێنانە پێشەوەی ئازار و مەینەتەکانی خەڵکی غەزە هێندەی دی ئاگری شەڕەکەی خۆش کرد کە لە داهاتوودا حەماس و جیهادی ئیسلامی نەرمی نەنوێنن و ئیسرائیلیش زیاتر ڕق ئەستوورتر و کەرتی غەززەش زیاتر کاول و بێ هیچ ئاساری ژیانی تێدا نەمێنێ. وتارەکەی دوێنێی ئەردۆگان و چۆڵبوونی هۆڵی کۆبوونەوەکان لە کاتی وتارەکەی ناتانیاهۆ پێمان دەڵێ کە دەوڵەتی فەڵەستین هەر بە خەون و خەیاڵ دەمێننەوە و قەت لە واقعدا ناچێتە بواری جێبەجێکردنەوە و هیچ وڵاتێکیش لەسەر گۆی زەوی نادۆزێتەوە کە فەڵەستینەکان لە ئاوارەیشدا بتوانن بوونی دەوڵەتەکەیانی لەسەر ڕابگەیەنن. چەند ڕۆژێک پێش ئێستا وەزیری بەرگری ئیسرائیل ڕایگەیاند کە شەشی ئۆکتۆبەر گەمارۆی تەواوی ئەوەی کە ماوە لە شاری غەززە تەواو دەبێ و ئەوەی لە ناو شارەکەشدا بمێننەوە وەک بەندینخانەیەکی گەورە مامەڵەی لەگەڵ دەکەن و هیچ دەرگایەکی چوونە دەرە و هاتنە ژوورەوەی نامێنێ و ئاسمانی شارەکەش بە یەکجاری دادەخرێ. لە دوای حەوتی ئۆکتۆبەری ساڵی 2023 وە سوپای ئیسرائیل تەواوی کەرتی ڕۆژاوای کە بە خاکی فەڵەستینیەکان ناسراوە کردووە بە دوو کەرتەوە و شارەکانیشی دەورە داوە بە تانک و زرێپۆش و خەڵکەکەشی وەک بارمتە و بەندینخانەیەکی گەورە سەیر دەکات. ئەردۆگان لە نیو سەدەی ڕابردوو تاکە دەوڵەتێک کە توانی هەڵیخەڵەتێنێ و بە پارەکانیان فیتنە و شەڕەکانی پێ جۆشدا دەوڵەتی قەتەر و ئەمیرەکەی بوو. تا کار گەیشتە ئەوەی دەوڵەتە عەرەبیە کەنداویەکانیشی کردە دوژمنی ئەمیری قەتەڕ و پێگەیەکی سەربازی تورکیشی لەناو خاکی قەتەڕدا مسۆگەر کرد. ئیتر با باسی ڕوسیا و ئێرانیش هەر نەکەین کە چۆن بە کودەتاکەی ساڵی پار لە سوریا فریوی داون و شاربەدەری کردن. بۆ هەڵوەشاندن و بەکوژدان و لێکترازاندنی کوردانیش لە هەر چوارپارچە بۆ چرکەساتێکیش درێغی نەکردووە و تا ئێستاش هەر بەردەوامە بۆ قەلاچۆکردن و لەناوبردنیان. هەروەکو لە سەرەتاوە باسمان کرد ئەو سەرۆکە بۆی زیاتر لەسەر کورسی دەسەڵات بمێنێتەوە هەر کەس و سیاسی و لایەنێک بێتە بەردەمی ڕایدەماڵێ. کودەتا خوێناویەکەی ساڵی 2016 شاهیدە کە چۆن چۆنی گولەنەکان و جەنەڕاڵەکانی سوپای پێکەوە ڕاماڵی و دووەم سوپای ناتۆی کردە گورگێکی لەڕولاواز. دوای ئەوەش دەمیرتاشی لە زینداندا خزاند و تەنها لەبەر ئەوەی کە نابێ پیاوی هەبێ لە هەڵبژاردنەکاندا مونافەسەی بکات. لە چەند مانگی پێشووش کە زانی دەرەقەتی ئیمام ئۆغلۆ نایە لە کونجی زیندان قایمی کرد و ئێستاش خەریکی هەڵوەشاندنەوە و تەفروتوناکردنی گەورەترین و بەتەمەنترین پارتی تورکیایە لە سەدساڵی ڕابردوو کە بە پارتەکەی ئەتاتورک ناسراوە. ئێستاش هەموو چاوەکان لەسەر ئەوەن کە سبەینێ لە دیدارەکەی ترەمپ و ئەردۆگاندا چی ڕوودەدات. ئایا دۆناڵد ترەمپ کامیان هەڵدەبژێرێ، ئەردۆگان یان ناتانیاهۆ، یان ئاشتیان دەکاتەوە؟ چونکە دەڵێن کە ئەردۆگان دەیەوێ بە بایی دەیان و سەدان ملیار دۆلار قەناعەت بە ترەمپ بکات و چەندین فڕۆکە و تانک و زرێپۆشی ئەمریکی پێشکەوتووی دەستکەوێ و ئاگر لە خەزێنەی دەوڵەتی تورک بەربدا و بۆ چەندین ساڵی تریش قەرزداری ئەمریکییەکان ببێت یان لە کۆشکی سپی ئەمریکا سبەینێ هاوشێوەی سەرۆکەکانی چەند مانگی پێشوو ئەردۆگانیش ڕسوا دەکرێت.